ئازیزانم سڵاوتان لێبێت ساعت حوتەوە گەڕینەوە خزمەتان لە کوردسات تەندروستیەوە ئەمڕۆژ یەک کۆمەڵ بڕگە و بابەتی جیاوازی تەندروستیمان پێیە بابەتەکانی ئەمڕۆشمان زۆر هەمەجۆرن ئێمە زۆر جار هەوڵمان داوە بەرنامەکان لە هەواڵ پێکهاتوون لە بڕگەی تایبەت و دیاریکراوی بە نمونە نەخۆشیەک پێکهاتووە و دوایش دکتۆرێکمان هەبووە پرسیاری دیاریکراومان لێکردو بەڵام ئەمڕۆ جیاوازیەکی تر هەیە ئەویش ئەو نەخۆشەی کە خۆی بە دۆخی بابەتی تەندروستی ئەمڕۆمانە تێپەڕیوە لێرە لە ستۆدیۆ لەگەڵمانە یەک کۆمەڵ پرسیاری لێکەین لە سەرەتاوە تا کۆتایی بزانین ئەزموونەکەی چۆن بووە ئەمڕۆ من و لیندا پێکەوەین ئەم بابەتەتان بۆ شیەکەینەوە لیندا سڵاو لێ بێت سڵاو لێ بێ ڕاسان چۆنیت؟ من زۆر باشم. هەر بژی زۆر سپاس ئازیزانم سڵاوتان لێ بێ هیوادارم تەندروست باش بن ئەمڕۆش هاتینەوە لاتان بە تەوەرێکی تازە هەر وەکو ڕاسان باسی کرد پڕۆگرامی ئەمڕۆمان کەمێ جیاوازە ئەمڕۆ نەخۆشێک لەگەڵمانە کە باسی ئەزموونی خۆیمان بۆکە لەسەر نەخۆشیەکەی بێگومان نەخۆشیەکەشی نەخۆشیەکی ئاسایی نییە نەخۆشیەکە کە زۆربەی خەڵک لێی ئەترسێ و تەنها بە بیستنی ناوەکەی جۆرێک لە ترس دایگرێت کە ئەویش نەخۆشی شێرپەنجەیە بە دیاریکراوی کەسەکە شێرپەنجەی گەدەی هەبووە کە دواتر خۆشبەختانە چاک بۆتەوە جا ئەمڕۆ زۆر بە وردی باسیەکەین بۆ پرسیاری لەکەین لە ڕووی دەرونیەوە و خێزانەکەی چۆن پشگیریان کردووە و ئایا پەیامی بۆ ئێوە چییە بۆ ئەوەی کە خۆتان بپارێزن بۆ ئەوەی کە پشکنینی پێش وەختە بکەن هەموو ئەوانەتان بۆ ڕوونەکەینەوە جیا لەوەش دکتۆریش لێرە لەگەڵمانە کە کۆمەڵێک زانیاری لێوەرەگرین. لیندا ئەوەی کە من سەرنجم مابێ ئەزموونی ئەو کەسانەی کە بە نەخۆشییەکی قورسی وەکوو شێرپەنجە تێپەڕن دایمە تایبەتە ئیتر ڕاستە. بە جۆرێک لە جۆرەکان زۆر جار کە باسی ئەزموونی خۆیان ئەکەن لە ناڕەحەتی و قورسییەکەی و بیگرە هەتا کاتی چاکبوونەوەکەی یان زۆر جارە بیستی لە ئەزموونی هەنێکیان باس لەوە ئەکەن لیندا ئەڵێ بە نموونە من زۆر هیوام باش بووە هەر لە سەرەتاوە تا کۆتایی کە چاکیش بووەتەوە ئەڵێ دایم هیوام وا بووە ڕۆژێکە هەر چاکە بمەوە ڕۆژێکە تەندروستیم ئەگەڕێتەوە دۆخی ئاسایی تەبعەن ئەم قسانە زۆر زۆر گرنگن بۆ کەسانێک کە هەم خۆیان ئێستا تووشبووی شێرپەنجەن و بۆ کەسانێکیش کە خوا نەخواستە لە داهاتووە بەڕاستی شێرپەنجە ئەوەندە بڵاو بووە بەداخەوە ئەوەنە زۆر بووە وای لێ هاتووە هەموو کەسێک ئەبێ بترسێ لێی بۆتە ڕاستە. بابەتی ئەوەی هەموو کەسێک ئیتر ئەبێ خەمی بێ کە تەندروستی خۆی وا بە باشی ڕابگرێ هەتا بتوانێت بە دوور بێ لەم نەخۆشیانە. بێگومان. ئینجا تەوەری دووەمیشمان هەر جەخت لە بابەتی شێرپەنجە ئەکەینەوە باس لە شێوازی ئەو نەشتەرگەریانە ناکەین بە تایبەتی بۆ شێرپەنجەی گەدە لیندا ڕاستە. یەکێکە لە شێرپەنجە باوەکان ئێستا و بێگومان. یەکێکە لەو شێرپەنجانەی کە شێوازی ژیانکردنمان بۆتە هۆکاری ئەوەی کە تەواو کاریگەر بین بەم بابەتە هەر لە ڕاستە. خواردنەوە بیگرە هەر لە وەرزشەوە بیگرە لایەنی بۆماوەیی ئێستا زیاتر بووە و بەداخەوە ئەو شتانەی کە وەکو جگەرە کێشان و خواردنەوە کحولیەکان هەموویان بوونەتە هۆکار بۆ ئەوەی کە ئەم جۆری شێرپەنجەیە زۆر ببێنێتەوە. بێگومان هەمووی باسەکەین زۆر بە وردی خاڵ بە خاڵ بۆتان ڕوونەکەینەوە و پێشتان ڵێین کە چۆن خۆتان بپارێزن بەڵام من ئەمەوێ خێرا بڕۆمە لای هەواڵەکان بۆی خێرا نەخۆشەکەمان بانکەین دکتۆرەکەمان باکەین و هەموویتان بۆ ڕوون بکەینەوە بۆیە چینە بلای یەکەم هەواڵ کە سەبارەت بە پێشکەوتنە و سەبارەت بە ژیری دەستکردە کە ئێستا لە دەستنیشانکردنی شێرپەنجەکانە زۆر ڕۆڵی هەیە جا بۆی زانیاری زیاتر وەربگرین سەبارەت بە بابەتەکە با بێکەوە بچین بۆ لای ئەم هەواڵە فەرموون. پسپۆڕانی زانکۆی جۆنز هۆپکینز داهێنانێکی نوێ دەدۆزنەوە کە بەهۆیەوە دەکرێت ژیانی ملیۆنان چارەخواز لە مردن ڕزگار بکرێت. ئەم داهێنانە نوێیە پشت بە یەکێک لە پێشکەوتووترین سیستەمە تەکنۆلۆژییەکان دەبەستێت کە ژیریی دەستکردە. لە ڕێگەیەوە دەتوانرێت بە شێوازێکی ورد و زانستی شێرپەنجەی جگەر بە ئاسانی دەستنیشان بکرێت. تەکنەلۆژیا نوێیەکە ناودەبرێ بە دێلفی، لە ڕێگەیەوە ئەتوانرێ شیکار بۆ ملیۆنان یەکەی دی ئێن ئەی ناو خوێن بکرێ. پسپۆڕان بۆ تاقیکردنەوەی ئەم سیستەمە نوێیە هەستاون بە تاقیکردنەوە لەسەر 377 چارەخواز. بەشێکی زۆری ئەم چارەخوازانە بەدەست جۆرێکی شێرپەنجەی جگەرەوە دەیانناڵان بە ناوی hepatocellular carcinoma وە و بەشێکیشیان لە بارودۆخێکی ئاساییا بوون. دەرەنجامی لێکۆڵینەوە و بەدواداچوون و تاقیکردنەوەکانی ئەم سیستەمە دەریانخستووە، سیستەمە نوێیەکە لە توانایدایە شێرپەنجەی جگەر لە چەندین قۆناغی جیاوازدا دەستنیشان بکات. زانایان ڕایدەگەیەنن بەشێک لەو حاڵەتانە شێرپەنجە کە لە سیستەمەکەدا دۆزیومانەتەوە لە قۆناغەکانی سەرەتادا بوون و هەندێکیشیان لە قۆناغەکانی دیکەی نەخۆشیەکەدا بوون. ئەم بەدەستهاتە نوێیە مژدەیەکی زۆر دڵخۆشکەر دەبەخشێ بە چارەخوازان. لە ڕێگەی سیستەمێکی ژیری دەستکردەوە پشکنینی خوێن ئەکرێ ببێ بە هەوێنی دەستنیشانکردنی شێرپەنجەی جگەر، ئەمەش لە ڕێگەی پشکنینی پارچەکانی دی ئێن ئەی کە بە خوێندا بڵاو بوونەتەوە. سیستەمە نوێیەکە ئەکرێ لە داهاتووە بە جۆرێک پەرەی پێ بدرێ کە بۆ نەخۆشی و حاڵەتە مەترسیدارەکانی دیکەش سوودی لێ وەرگیرێ. با کەمێ باسی دی ئێن ئەی مرۆڤ بکەین. ئێمەی مرۆڤ. لە بچووکترین خانەی جەستەی مرۆڤەوە بیگرە هەتا گەورەترین ئەندامی مرۆڤ لە DNA پێکهاتووین، لە کۆد پێکهاتووین ئازیزان. ئێمە بە کۆمەڵێک کۆدی ڕێکخراوە دروست بووین کە هەر یەکەیان فەرمانی تایبەتی خۆی هەیە. بە نموونە هەر کۆدێک لە چەند پیتێک دروست ئەبێ، ئێمەش کۆدەکانمان لە چەند پیتێک دروست هاتووە، یەکیان گرتووە، خانەیەکی تایبەتیان دروست کردووە و دوایی شانە و ئەندامە گەورەکان بێگومان ئەگەر بێت و لە جەستەی مرۆڤا یەکێک لەم کۆدانە تێک بچێ یاخود لەم کۆدانەیە شتێک نووسرابێ شتێک خەزن کرابێ زانیاریەک هەبێ کە بەرپرس بێ لەوەی ئەم کەسە لە کاتێکی ژیانیا بەنمونە تووشی شێرپەنجە ببێ ئەجا ڕۆژ بە ڕۆژ توێژینەوە و هەواڵەکان زیاتر بۆمانە سەلمێنن کە چەنێ لایەنی جینات و بۆماوەیی چەنێ کاریگەری هەیە بەسەر ئەوەی ئەو کەسە لە ماوەی تەمەنیا تووشی چ نەخۆشیەکە بێ ئێستا سەلمێنراوە لیندا بۆ زۆرینەی جۆرەکانی شێرپەنجە لایەنی بۆماوەیی هۆکارە بەنمونە کەسێک ڕەنگە تەواوی ژیانی باش بێ یانی تەندروستی باشە وەرزش ئەکا خواردن ئەخوا ئاگای لە خۆیەتی بەڵام بەداخەوە سەیرەکەی لایەنێکی جیناتی بەو جۆرەیە هەڵکەوتەی شێوازی بونیەتی جەستەی بەو شێوەیە کە کۆدێکی هەیە بەرپرسە لەوەی شێرپەنجە ئەگەری زۆرتر بێ لەم کەسانەیە ئینجا ئەم جۆرە توێژینەوانە زۆر زۆر گرنگن لیندا لەبەرەوەی ئەچنە ڕێک دەسەخەنە سەر شوێنی برینەکە ئەچن بۆ ئەو DNA کە بەرپرسە لەوە ڕەنگە لە داهاتووە وای لێبێ کە بتوانین چارەسەری ئەم DNA یانە بکەین بە جۆرێک کە نەیەڵین چیتر ئەم بابەتانە ڕووبەن. بێگومان گرنگیش ئەو بابەتەش لەوەیە کاتێک کە کەسێک بەرمە بەهۆی بۆماوەوە ئەگەری تووشبوون بە شێرپەنجەی زیاترە بێگومان ڕێژەی پشکنین لەوە زیاتر گرنگە و پێویستە زیاتر گرنگی بۆ باکە پشکنین بکە بۆیە زۆر جار باسی تۆماری ڕەچەڵەکە کرێ بە شتێکی گرنگ باسەکرێت لەبەرەوەی کات یان زۆر جار پێتانەڵێن کاتێک کە دایک و باوکت تووشی شێرپەنجەیەکی دیاریکراو یاخود نەخۆشیەکی دیاریکراوی درێژخایەنی هەیە پێتەڵێن کە ئاگادار بە یاخود پشکنین بکە ئاگاداری تەندروستیت بە و لە ناویانە زۆربەی مناڵەکان چون پشکنینەکەن لەبەرەوەی ئەگەری توشببوونیان زیاترە لە کەسێکی ئاسایی و ئەوە گرنگی لەوەیە کە ئاگادار دەکاتەوە بێگومان. بەڵێ ئینجا ئێستا خۆشبەختانە لەم چەند ساڵەی داهاتووە ڕابردووە بوورە شتێک دروست بوویش خەریتەیەکی تەواوی جیناتی مرۆڤ ئێستا تەواو پزیشکان و زانایان لەوە تێگەن ینی بۆ نمونە گەر نەخۆشیەک هەبێ شێوازەکەی بە شوێنێک لە شوێنێکی دیاریکراوی جەستەیا دەرکەوێ یەکسەر بیرۆکەیەکمان هەیە بۆ ئەوەی کە ڕەنگە چ DNA بەرپرس بێ لەمە شتێکی زۆر گرنگە لە برۆی ئەتوانین ئاسانتر بچین بۆ چارەسەرەکان بۆ زووتریش بچین بۆ چارەسەرەکان ئەچمە لایەکی تر لە هەواڵەکانمان لیندا کاتێک کە باسی کۆئەندامی هەرس و گەدە و ڕیخۆڵەکان ئەکرێ هەمیشە بێ باسی بەکتریاکان بکرێ بە جۆری باش و خراپەکەشیەوە هەواڵی داهاتووشمان باسی توێژینەوەیەکی تر لەسەر ئەم بەکتریایانە ئەکا با پێکەوە بچین لای ئەم توێژینەوە بزانین چ باسە فەرموون. توێژینەوەیەکی زانکۆی شانگهای جیاوتۆنگ لە وڵاتی چین زانیارییەکی گرنگ سەبارەت بەو چارەخوازانەی بەدەست شێرپەنجەی گەدەوە دەناڵێنن ئاشکرا ئەکا. ئەم توێژینەوەیە کە لە ماڵپەڕی فۆکس نیوزدا بڵاوکراوەتەوە، دەریخستووە کە بەکتریاکانی ناو دەم ڕەنگە بگوازرێنەوە بۆ گەدە و مەترسی تووشبوون بە شێرپەنجەی گەدە زیاتر بکەن. لە چوارچێوەی توێژینەوەکەدا، پسپۆڕان هەستاون بە بەراوردکردنی بەکتریاکانی ناو دەم و بەکتریاکانی گەدەی 404 چارەخوازی دانیشتووی وڵاتی چین. لە ئەنجامی توێژینەوەکەدا بۆیان دەرکەوتووە، زیاتر لە 20 جۆری بەکتریا کە لەناو دەمدا دەژین، لە گەدەی ئەو چارەخوازانەدا بینراون کە بەدەست شێرپەنجەی گەدەوە دەیانناڵاند. دۆزینەوەکە نیشانەیەکی پرسیار دەهێنێتە ناو جیهانی پزیشکی و پسپۆڕیەکانی کۆئەندامی هەرس. ئەم دەرئەنجامە دەریەخا کە بەشەکانی جەستە وەکو تۆڕێک پێکەوە بەستراون و کاریگەری لەسەر یەکتری دروست ئەکەن، ئەم کاریگەریەش ئەگونجێ هەنێک جار مەترسی لەسەر ژیانی چارەخوازەکە دروست کات. وەک لە توێژینەوەکەیا دەرکەوتووە ئەو بەکتریایانەی لەناو دەمدا دەژین ئەکرێ بگوازرێنەوە بۆ ناو گەدە، ئەمەش ڕەنگە هۆکار بێ بۆ سەرهەڵدان و تووشبوون بە شێرپەنجەی گەدە. شارەزایان لەو بارەیەوە ئاماژە بەوە دەکەن، هەرچەندە هێشتا بە تەواوی بۆمان دەرنەکەوتووە کە ئایا گواستنەوەی بەکتریاکانی ناو دەم بۆ گەدە هۆکارە بۆ تووشبوون بە شێرپەنجە یاخود نا، بەڵام ئەنجامەکان نیشانی دەدەن کە دەکرێت پەیوەندییەکی تووند هەبێت. ئەمەش یارمەتیدەر و ڕێنیشاندەرە بۆ پزیشکان لە پێناو ئەوەی لە داهاتوودا توێژینەوەی زیاتر ئەنجام بدرێت و چارەسەری پێویست بۆ چارەخوازان بدۆزرێتەوە. تاوانم توێژینەوەی شتێکی بۆ سەرمانی لیندا ئەویش ئەوەیە بەشەکانی جەستە بە یەکەوە پارێزراون و بە دیاریکراوی بەسی باشی ناودەم و دەم و ددان و پاراستنی پاکوتەمیزی ناودەمەکە لیندا. ئێمە زۆر جار بیستومانە لە پزیشکانی دان ئەڵێن تەندروستی ناودەم ئاوێنەی تەندروستی جەستەشە. بەنمونە لەم هەواڵە باسی وا کاڵێ ئەکرێ ئەو بەکتریایانەی کە لە ناو دەما کۆ بن و زیابن ڕەنگە ببنە هۆکار بۆی کە وردە وردە بچنە نێو گەدەوە لە ڕێگەی خواردن و لیکەوە و لەوێ کێشەی گەورەتر دروست کەن. تاوان ئەم هەواڵە بە ناڕاستەوخۆ جەخت لەوە ئەکاتەوە کە پاراستنی تەندروستی دەمودان، پاک ڕاگرتنی دەمودان و زمان بێگومان ئەویش بەشێکە لە ناو دەم، یەکێکن لەو هۆکارانەی کە ئەکرێ تۆ بپارێزێ لەوەی لە داهاتووا تووشی نەخۆشی گەدە بە هۆکاری بەکتریاوە ببی. ڕاستە، بێگومان کەواتە لەوە بۆمان دەرەکەوێت کە پێویستە ئێمە گرنگتری گرنگی بە وردترین وردەکاری بدەین و دەم و ددانەکانمان زۆر بە پاکی ڕابگرین چونکە بێگومان پەیوەندی هەیە بە هەموو جەستەی ئێمە ئینجا ئەمەوێ باسی ئامارەکانی شێرپەنجەی گەدە بکەم لە جیهاندا زۆر باشە. بزانم لە جیهاندا ئامارەکان چیمان پێڵێن ئایا ڕێژەکە بەرزە و ڕێژەکە زیاتر لە کوێ بەرزە و ئایا لە ڕووی ڕەگەزەوە لە کام ڕەگەز زیاتر توش ئەبێت جا گەر هاوکارانم یارمەتیم بەن بۆی گرافیکەکە باس بکەم ساڵانە زیاتر لە یەک ملیۆن حاڵەتی نوێ تۆمار دەکرێت کە ئەمەش ڕێژەیەکی بەرزە بەڕاستی کە ساڵانە یەک ملیۆن حاڵەت تۆمار بکرێت ئینجا باس لەوە کرێت کە نزیکەی 75% حاڵەتەکان لە کیشوەری ئاسیا تۆمار دەکرێن بێگومانەوە هۆکاری تایبەت بەخۆی هەیە کە لە بڕگەی دووەمی گرافیکەکەیە باسی ئەوە کەین کە بۆچی لەوێ زیاتر بڵاوە؟ ئنجا سێیەم خاڵ باس لەوە کەین کە زیاتر لە پیاوان بڵاوە کە بە ڕێژەیەک دوو ئەوەندەی خانمان پیاوان ئەگەری توشبوونیان هەیە. جاریندا هەردوو خاڵەکە کەمێ سەرنجی منیان ڕاکێشا ئەوەی کە بۆ هەم لە ئاسیا زۆرە و هەم لە نێو پیاوان لە ئاسیا باسەکرێ ئەڵێ لەوێ شێوازی ژیانکردن بۆتە هۆکار لە پیاوانیشا تەقریبەن هەر هەمان شتە ئەڵێ بە هۆکاری ئەوەیە کە پیاوان زۆرتر ئاشنان بەو شتانەی کە ئەبێتە هۆکاری دروستبوونی شێرپەنجەی گەدە کە ئێستا لە گرافیکی دووەما باسیەکەین. جا یەک خاڵی تریش هەیە ڕاسان مەسەلەی هۆرمۆن ئەوەی کە بۆچی لە خانمانە کەمترە لەبەرەوەی خان لە خانمانە هۆرمۆنی ئیسترۆجین زیاترە و هۆرمۆنی ئیسترۆجین وەکو پارێزگاریەک وایە بۆیە کەمتر لە خانمانە تووشەبین. دەست خۆش بێ جا ئێستا با بچینە لای گرنگترین ئەو هۆکارانەی کە تووشی کەسەکە ئەگەری هەیە لە ماوەی ژیانێ تووشی شێرپەنجەی گەدەی بکەن بە نمونە لە باوترینیانە باز لە هۆکاری بۆ ماوەی یەکری ئەمەیان دائیمە زۆر جێگەی سەرنج و بایەخە لەبەرەوەی هۆکاری بۆ ماوەی یەکێکە لەو شتانی دەستکاری ناکرێت لە ژیانی نەخۆشەکەیە بۆیە زۆر زۆر وردبینیکی باشی بۆکرێ و هیوادارم لە داهاتوە وای لێبێ کە تەواو بتوانین دەست خەینە سەر شوێنی برینەکە یەکێکی تر لەو بابەتانە بەکتریای H. pylori یە ناسراوە بە بەکتریای گەدە بەکتریای مەعیدە لای خۆمان ئەمە یەکێکە لەو هۆکارانەی کە باس ئەکرێ ئەڵێن بە ڕاستەوخۆیی بەرپرسە لەوەی کە کەسێک تووشی شێرپەنجەی گەدەکە لیندا کە بەدواداچوونم بۆ کرد زۆربەی ئەم هۆکارانەی تر هۆکارن کە بۆ ئەوەی کە خراپتری بکەن ڕەنگە دۆخەکە خراپتر کەن و هیچیشیان سەتاسەد نەسەلمێنراون کە تووشی شێرپەنجەی کاریگەری گەدە بکەن ڕاستەوخۆ بەڵێ نییە. بەڵام H. pylori واتە بەکتریای گەدە کاریگەریەکی زۆر ڕاستەوخۆی هەیە بابەتەکانی تر باسی نەخۆشیە درێژخایەنەکان ئەکرێ وەکو بە نمونە نەخۆشی شەکرە کە هۆکارە بۆی هەوکردن زۆر بێ و ئەگەری ئەم بابەتە زۆرتر بکا گەڕانەوەی ترشەڵۆکی گەدە مێژێکی ترە لەو هۆکارانەی کە ئەکرێ ناوپۆشی گەدە برینارکە لە هۆکار لە ماوەی خۆ چاکردنەوەیان ڕەنگە لەو بەینەیا شێرپەنجەی گەدە دروست ببێ ڕاستە. هۆکارەکانی تر باسی هەنێک لە دەرمانەکان ئەکرێ. ئەمەوێ لێرەیا comment ێک بدەم کە باسی دەرمان ئەکرێ زۆر باشە. بێگومان کۆمەڵێک دەرمان هەن کە ئەگەرەکە زیاتر ئەکەن بە وایە. شێوەیەکی ناڕاستەوخۆ وەکو PPI ەکان لە PPI ەکان مەبەستم ئەوانەیە کە ڕەسمی مەعیدەکەی لەسەرە بە وتەی خۆتان ئەوە PPI ە کە ئەگەری تووشبوون بە ناڕاستەوخۆیی زیاد دەکا جیا لەوە ئازارشکێنەکان ئازارشکێنەکان وەکو NSAID ەکان NSAID ەکان مەبەستم لەوانەیە کە ئازارشکێنن وەکو ناپرۆکسین و کیتۆپرۆفین و ئەمانە بۆیە تکایە لێی دوور بکەونەوە و لە خۆتانەوە مەیخۆن. ئەم دەرمانانە زۆر زۆر باویشن بەداخەوە لیندا خەڵکێکی زۆر بەبێ ڕەچەتەی پزیشک بەکاریێنێ و لە کۆتاییشا باس لە سیستەمی خۆراکی ناتەندروست دەکەین بە دیاریکراوی ئەو خۆراکە لە قوتونراوەکان خواردنی زۆر ترش و خواردنی زۆر تیژ و تون و باس لە بابەتی جگەرەکێشان و خواردنەوەی کحولیش ئەکرێت بێگومان لەبەرەی ئەم دووانە هەمیشە هۆکارن بۆ ئەوەی کە پرۆسەی oxidation پرۆسەی هەوکردن لە ناو گەدەیا زۆرەکەن ئەگەری هەیە بەپێی بەکارهێنانی بەردەوام چەند ساڵێک ئەم کەسە لەسەر جگەرەکێشان و مادەی کحولی بەردەوامە ڕەنگە بێتە هۆکاری ئەوەی کە بابەتی شێرپەنجەکە خراپتر کا و ئەگەر هەیبێ زۆر خراپتریشەکە. جا لیندا ئێستا ئەچینە لای ئەو بابەتەی کە لە سەرەتاوە باسمان کرد ئێمە ئەمڕۆ چارەخوازێکمان لەگەڵایە کە خۆی باسی ئەزمموی خۆیمان بۆکە بێگومان هەواڵپێدان و گەیشتنی ئەو خبرەی کە کەسێک شێرپەنجەی هەیە خبرێکی قورسە بەڵام لەوە قورستر شێوازی چارەسەرکردن و پرۆسی چاکبوونەوەیە جا با ئێستا وردە وردە بەخێراتنی زۆر بەڕێز کاک ئەسعەد بکەین کە ئەمڕۆ لەگەڵمانایە با فەرمێ لەگەڵمانە کاک ئەسعەد زۆر بەخێر بیت. زۆر بەخێر زۆر بەخێر زۆر سپاس دەکەم زۆر بەخێر بێ زۆر سپاس فەرموو فەرموو بەخێر بیت سەلامەت بی پێشەکی پیرۆزبایی لێکەم ئێستا پێم وابێ دۆخت باشە تەندروستی باشترە شێرپەنجەکەشت تێپەڕانوە سپاس بۆ پێم خۆشە باسی ئەزمموی خۆتم بۆ کە کاک ئەسعەد تۆ کەی بوو سەرەتا بۆ یەکەم جار پێیان ڕاگەیانی کە تۆ شێرپەنجەی گەدەو هەیە و چۆن زانیت؟ من هەر دوو سێ ساڵێک ئەبوو هەر ئەم کەلەکەم لای ڕاستم ئەیەشا. باشە. ئازار شکێن و دەرمانی گەدە و ئەمانەم بەکارهێنا عیلاجی گەدە. بەڵێ. جاری وا بوو خواردنێک مەخوارد و ئەوانە تەندروستیم باش نەبوو. بەڵێ. باشە. ئیتر سەردانی دکتۆرم کرد نازۆرێکیان بۆ نووسیم. بەڵێ. کە نازۆرەکەم کرد 23 دوانزە بوو. باشە. دەرکەوت لە مەعیدەما برینێکی شێرپەنجەیی سێ سانتینی گەدە هەیە لە گەدەمە برینێک ئیتر سەردانی بەڕێز دکتۆر هێمنم کرد ئەویش دڵنیای کردم و فەحس و شتەکانی بینی وتی شەڵا چارەسەر بۆکەم کاتە هیوایەکی باشی هیوایەکی باشیامێ و منیش الحەمدلله لە ڕیزیەوانە بووم کە ورەم نەڕوخا بەڵێ خۆڕاگر بووم زۆر باش یەک هەر زۆر احتیادی بوو بەلامەوە وتیان شێرپەنجەیە کێشەم نەبوو تۆ بتێ و نەتەوێ هەر قۆناغێکی سەختە بەڵام خۆم گردە بەرامبەرە زۆر باشە الحمدلله مەناعەم هەر دانەبەزی نەمێشت بیرم لێ نەکردو و ئیتر سەرکەوتوو بووم لە خوا بەزیابێ. ئەمەوێ باسی لایەنی دەروونی خۆتمان بۆ بکەی کە کاتێ هەواڵەکەت بیست و چۆن زاڵ بووی بەسەر خۆتا چونکە شێرپەنجە نەخۆشیەکی وا ئاسایی نییە. هەر پێشتریش خۆم بۆ حازر کردبوو هەموو هەر کەسێکمان تووشی ئەمە بینی تر هەر هەر ئیتر وایە خۆ زۆر بووە. یانی پێشتر ئەگەرێکت هەر بۆ دانابوو لای هەر دام نابوو وتم هەر ڕۆژێک کەسێکمان تووشە بێ ئیتر باشتر کە خۆم بوو. بەڵێ. ئا ئیتر هیچ نەڕووخام. زۆر ئاسایی وەرم گرت. جا ئەوەی کە زۆر زۆر گرنگە لام کاک ئەسعەد بۆی کە خەڵکیش تەواو لە بابەتی دەرونیەکەی تێبگەن دایمە کە باسی شێرپەنجە ئەکرێ لایەنی دەرونی نەخۆش زۆر زۆر گرنگە و لایەنی دەرونی کەسوکار و ئەو کەسانی کە لە چواردەوریشی ئەوەنەی تر کەسوکارەکەم گرنگترە هەمووی خزم و باسی کەسوکار چواردەورتم بۆ بکە کەسوکارەکە و چۆن چواردەورم بوون. دۆسەکانم ڕەفیقەکانم بەڵێ. ماڵی خۆمان یەک کەس هەموویان پشتیوانم بوون. پشتگیریان کردووی. لە ئەی هەموو دکتۆرەکان ڕووەکانەوە. دکتۆرەکان یارمەتیان دەی کێ بوون ئەو دکتۆرانەی زۆر دکتۆر یارمەتیان هێمن دای؟ بە بەردەوامی پشتگیری کردووم و خۆی تەلەفۆنی بۆ کردووم و بەڵێ. سەرکەوتووە بێ و پشت بەخوا. بەڵێ. زۆر هەنێ دکتۆر هەیە نامەوێ باسیان کەم هەر یعنی خۆم خۆگر بوو مەنایان و بڕۆ بۆ هندستان بڕۆ بۆ ئەڵمانیا بڕۆ بۆ وڵاتان بەڵێ. بەس کاک دکتۆر فەرمووی هەر خۆم چارەسەرە بۆکەم پشت بەخوا الحمدللە ئیتر کامل 25 چوار بەڵێ. بە کاملی گەدەی بۆ لابردم و ئێستا ژیانم تۆ بتەوێ نەتەوێ قۆناغی چارەسەری کیمیاوی قۆناغێکی سەختە بێگومان قۆناغێکی ڕاستە. زەحمەت. زۆر بە قۆناغێکی سەختە تا ئێستەیش تێپەڕیوم بەڵام هەر خۆگر بووم قۆناغێکی سەختە بەڕاستی. خۆشبەختانە کە ئێستە باشی جا حەزەکەم باسی ئەوەم بۆ بکە یەکەم سات کە پێیان وتی شێرپەنجەت هەیە ئەزموونی تۆ چۆن بوو چۆن کاردانەوەت هەبوو لەبەرئەوەی ئەمە یەکێکە لەو شتانەی کە زۆرێک لە چارەخوازان گرفتیان لەگەڵ ئەمە هەیە کە یەکەم جار پێیان ڕاگەیەنی ئەڵێ شێرپەنجەت هەیە جۆرێک لە حەپەسان ڕووەیە جۆرێک لە وەرنەگرتنی ئەم بابەتە ڕووەیە بۆ تۆ چۆن بوو ئەمە؟ وەرم گرت زۆر ئاسایی هیچ نەڕووخام. لە ماوەی چارەسەرکردنەکەتا ئەو کێشانە چی بوو کە ڕووبەڕووت بوویەوە و هەستت بە ناخۆشی ئەکرد بە بۆنەیەوە؟ چارەسەرەکەم چارەسەری کیمیاویم وەرەگرت چارەسەری کیمیاوی قۆناغێکی سەختە بێگومان. باشە. زۆر بە قۆناغێکی سەختا تێپەڕیوم گیانە هەمووی ئەکوڵێ و چارەسەرە ڕاستە. وەرەگری ئینجا دڵێیە بەیەکا خواردنە بۆ بەڵێ ناخورێ بێگومان. ئەمانە باشە. هەموو ئەم شتانە هەیە بەس الحمدللە ئەوە چوار مانگە عەمەلیاتم کردووە نەشتەرگەری بۆ بەڵێ. کراوە دوێنێ CT scan م کرد هەفتەی پێشوو ئەمڕۆ نەتیجەکەی دەرچوو الحمدللە سوپاس بۆ خوا زۆر باشم. زۆر باشە پێم خۆشە پرسیارێکی ترت لێ بکەم زۆر جارێمە لە زانستی پزیشکیا قسەیەک هەیە هەمیشە ئەڵێ پزیشک پێویستە گوێ لە نەخۆشەکە بگرێت خۆی زاری هۆکارەکە بە پزیشکەکە ئاڵێ تو خۆ پێ وایە هۆکاری توشبوونت بە شێرپەنجەکە چی بوو شێوازی ژیانکردنە بوو یان چی بوو؟ وەڵاهی زۆر لای خۆم بۆ توش نەبوومایە چونکە هەر شتی ئەوانە بەکارەهێنم بۆ نمونە ڕۆنەکان من هەر خۆم دوکاندارم باشترین ڕۆنم هەڵبژاردووە باشە شتە کوردەواریەکانم بەکارهێناوە بە زۆری یعنی خواردنت باش بووە بە شێوەیەکی خواردنم گشتی. زۆر زۆر باش بووە من ناڵێم پەیوەندی بەو شتانەوە نییە ئەنا ئەونە خۆم پاراستووە لە دوکانم هەیە لە بازاڕا بەڵێ. خواردنی دەرەوەم هەر نەخوارد بەڵێ. هەر لە ماڵەوە خواردنی ماڵەوەم خوارد. بەڵێ. دکتۆرانی نەخۆشخانەی هیوا تا چ ڕادەیەک هاوکاری تۆ بن بۆی ئەمەوێ ئەو قۆناغە لێرەوە تێپەڕێنی؟ زۆر زۆر سوپاسی دکتۆرە ڕەوەز بکەم. بەڵێ. بەڵێ. زۆر هیوای پێ بەخشیم. هەر دکتۆر هەبوو لە هیوا ئەیان بوو بڕۆ بۆ دەرەوەی وڵات و ئەوانە. بەڵێ. بەس من وتم دکتۆرەکەم بۆ بگۆڕە بە بەڕێز دکتۆر هێمن. خۆت بۆی داوات کرد. گۆڕیم بەڵێ. وتم ناچمۆ لای ئەو دکتۆرە کەوا ورەی ڕووخاندم و ئەوانەی و بچۆ بۆ دەرەوەی وڵات و ئەوانە. ناردمێ لای دکتۆر ڕەوەز بە دکتۆر هێمن و بە دکتۆر ڕەوەز هەردووکیان. پشتگیریەکی زۆر باشیان کردم یەک خوا دووهەم دکتۆر یەمن و دکتۆر ڕەوەز زۆر کە من خۆم گرت لەسەر پێ. زۆر باشە کاک ئەسعەد ئێستە بارودۆخت چۆنە تۆ نەشتەرگەری لابردنی گەدەت بۆ کراوە شێوازی ژیان کردن و خواردن و هەڵسوکەوتت چۆن گۆڕاوە دوای نەشتەرگەری؟ ڕۆژ بە ڕۆژ باشە بم سەرەتا شتم هەر زۆر بە کەمی بۆ خوراوە شلەمەنی و شت بخۆی جارێ کاتی نەشتەرگەریەوە دوانزە ڕۆژ هەر شەش ڕۆژ هەر ئاوم نەخوارد و دوای دوانزە ڕۆژ هەر تۆزێ شلەمەنی و شتم ئەخوارد ئەی ئێستا؟ ئێستا الحمدللە بۆ ئەم لاشە چونکە من پێشتر 90 کیلۆ بووم ئێستا 60 کیلۆم کێشیشت زۆر دابەزی 30 کیلۆ بەڵێ الحمدللە زۆر باشم ڕازیم لە تەندروستی خۆم و سپاسی خواکەم زۆر باشە. لە سەرەتای قسەکانتا باست لەوە کرد کە ئازاری کەلەکەت هەبووە و ئازارشکێنت زۆر بەکارهێناوە. زۆر زۆر بەکارمەیەنە ئێسەیش هەر پێم ئەڵێن لە ماڵەوە هەموو حەبە دنیایەک حەبم هەیە تۆ بەکارتەیەنە. ئەی چۆن پشکنینت کرد ئازارەکە نەئەبڕا بەو ئازارشکێنانە؟ ئازارەکە ئەبڕا و دووبارە دروسە بۆوە ئیتر چوومە لای دکتۆرێکی بەڕێز باشە بۆی نووسیم بۆ نازۆر وتی نازۆرێکم بۆ بکە لە ڕێی دەمەوە بەڵێ بەڵێ نازۆرەکەم کرد ئەو نەتیجە دەرچوو کاتە کە دەرکەوت. کاک دکتۆر عەمەلیاتی بەڵێ. بۆ کردم دکتۆر هێمن باشە کاک ئەسعەد یەکێک لەو پرسیارانەی کە حەزمە کرد هەر لە سەرەتاوە لێ بکەم ئەگەر بێت و کات بگەڕێتەوە بۆ ئەو کاتەی کە یەکەم جار شێرپەنجەکە دەستنیشان کرا و وردە وردە خرایتە سەر چارەسەر ئەگەر ئەم ئەقڵیەتەی ئێستا هەبێ بە بەراورد بەو کاتە چی ئەگۆڕی یانی پێت وایە چیت بکردایە لەو کاتەیا باشتر بوو؟ وەڵا هەر وەک ئێستا وابوو. شتێک نییە کە بتەوێت لە شێوازی بیرکردنەوەتا لە شێوازی چارەسەرەکەیا یان ئەگەر پەیامێکت هەبێ بە خەڵکی بڵێی لەو پرۆسەی چاکبوونە چونکە بەڕاستی من زۆر خەڵک هەیە لە کاتی چاکبوونەوەی شێرپەنجەیا گرفتی زۆر لەگەڵ تێگەیشتن لە بابەتەکەیا من هەیە. هەر دایمە ئەموت بەشکم سەرکەوتوو بم لەم نەخۆشیا تێیپەڕێنم بەڵێ. ئەو خەڵکانەی کە تووشە بن پرسیارم لێ بکەن ورەیان بۆ بگێڕمەوە. بەڵێ. بە زۆر کەسم وتوە ئێستا ترست نەبێ لە شێرپەنجە شێرپەنجە ئەوەیش نییە بەڵێ. کە ترست لێی هەبێ بەس ترست لێی هەبێ ئەتدا بە عەرزا یانی لە ناوتەدا یانی بەس تۆ ترست لێی نەبێ من باوەڕکە ڕۆژێک بیرم لێ نەکردووەتەوە بڵێم بەو نەخۆشیە بەڵێ گیان لە دەسێم یان بەڵێ شتێک هەر وتومە ئیشەڵا پشت هەمیشە بەخوا پێ وا بۆ چاکە بیتەوە سەرکەوتووە بەرەو سەرکەوت زۆر باشە. کەوایە کەوایە کلیلی سەرکەوتنی تۆ ئەوە بووە کە خۆت بڕوات وا بووە کە سەرکەوتووە بی ئەمەوێ بە بینەران ببورن ئەمەوێ بە بیران بە بینەرانمان بڵێ کە چەند گرنگە پشکنینی پێشوەختە بکەن بۆ ئەوەی کە دەستنیشانی نەخۆشەکانیان بکەن. وەڵایی پشکنینی پێشوەختە پێویستە بەڵام تۆ هەر لە خۆوە کە هیچ گرفتێکت نەبێ گرفتێکی تەندروستی نەبێ شوێنێکت نەیەشێ یا ئازارێکت نەبێ ئەم کۆمەڵگای خۆمانەوەیە ناچێ بەلایەوەڵێ نەکا نەخۆش بم بەڵێ ڕاستە ئەوش ڕاستە. گرنگە. نەکەومە سەرەوە. بەس هەمیشە ئێمە باس لەوە کەین کاتێک کە مرۆڤ ئەچێتە تەمەنێکی دیاریکراوە گرنگە کە ئیتر خەمی تەندروستی خۆی بێ بە بە تایبەتی ئێستا بەڕاستی شێرپەنجەکان ئەونە زۆر بوون و لەم جۆرە باوانەش وای لێهاتووە پشکنینی پێشوەختە بەڕاستی گرنگی خۆی هەیە زۆر کاک ئەسعەد. گرنگە ئێستا من کە خۆم توش بووم داوا لە هاوڵاتیانەکەم ئەو فەحس و فحوساتانە ئەنجام بدەن. زۆر باشە جا ئێستا بۆ ئەوەی کە زیاتر لە بابەتەکە تێبگەین دکتۆر حسێن خۆشی لێرەیە پسپۆڕی بابەتەکەیەوە ئەو کەسەیە ئەو دکتۆرەیە کە بووە هۆکار و بەشێکی باش بوو هاوکارێکی باش بوو لە ئەزموونی بەڕێزتا بۆ هەم لابردنی ئەم بڵین شێرپەنجەیەوە هەم باش بوونەوەی دۆخی نەخۆشەکەش دکتۆر هێمن لەگەڵمانە با بفەرمێ بۆستەی زۆر خۆشحاڵە بین دکتۆر گیان زۆر بەخێر بیت. سڵاو چۆن سڵاو لە بەڕێز زۆر بەخێر دکتۆر گیان سڵاو سڵاو لێ بێت باش کاک دکتۆر گیان قوربانە چاوەکەمی زۆر سپاس چاوەکەمی قوربانە دکتۆر گیان تۆ بفەرموونە ئێرە زۆر بەخێر بێن زۆر زۆر بەخێر بێن ئەگەر بکرێ بە پێوە بۆستین بۆی باشتر ئاوا لیا بۆستن زۆر باشە زۆر باش وەزعتان زۆر زۆر بەخێر بیت باشی خۆشی کاک ئەسعەد تۆش توانی بێیتە پێشتر دکتۆرە مێ ڕێک ئەو پرسیارەو لێ بکەم فەرموو هەستت چۆنە کە نەخۆشەکەت ئەبینیتەوە چاک بۆتەوە و دڵی خۆشە و ورەی بەرزە؟ خۆی کاک ئەسعەد نەخۆشێکی تایبەتە بەڕاستی لە لای من چونکە هەر لە بیدایەتی بە توشبوونی نەخۆشیەکە یانی ورەیەکی زۆر زۆر بەرزی هەبوو خۆی بەڕاستی ئێمە یەکەم جار کە نەخۆشەکەمان تەشخیص کرد مەرحەلەی یەکەمی دەستپێکردنی ئیشەکانی ئێمە بە عەمەلیاتێکی تەشخیسی دەست پێکا یانی لە ڕێگەی چەند کونێکەوە بە هەناو بە ناوسکبین سەیری ناوسکیەکەین بۆی بزانین هیچ دەرەجەیەکی بڵاوبوونەوەی نەخۆشەکە هەیە بە ناو دیوار و پەردەی سکیا حقیقەتەن کە ئەسعات هەنێ بڵاوبوونەوە هەبوو بە ناو دیواری سکیا تۆزێوە ترسانێنی بەڵام ئەو بەشانەمان لابرد بەڵام ئەم هەر لە بیدایەتی نەخۆشەکە بەڕاستی هەر ورەیەکی بەرزی هەبوو من ئەوە زۆر دڵخۆشە کردم زۆر ورە گرنگە. بەرزی هەبوو ئا بە تەکیدی یعنی لە دوای عمل لە کاتی عیلاجە کیمیایەکە و لە فترەی نەشەرگەریەکە و لە دوای نەشەرگەریەکە یعنی بە ورەیەکی زۆر بەرزەوە ئەم بینی ئەی زۆر هیچ شتێک بە قەیوە دڵخۆشی ناکە کە نەخۆشی خۆت ئاوا بینیت بە تایبەتی کە توانیتە ژیانی ڕزگار کەی جا بەڕاستی. دکتۆر قسەیەکیش هەیە لای خۆمان ئەڵێن دایمە دکتۆری باش و دکتۆری بە ئەزموون نەخۆش بە خزم و کەسوکاری خۆی ئەزانێ. تۆ تا چەند ئێستا دڵخۆشی کە کاک ئەسعەد دەبینی تەندروستی باشە و بەرەو باشتریش دەچێ ئیشەڵا؟ وەڵا کاک ئەسعەد کەسێکی خۆشەویستە لە لای من ئەم تایبەتتر بەس هەموو نەخۆشەکان من علاقەم باشە لەگەڵیان یعنی ئێستا توانم یعنی ناوی هەموو نەخۆشانە پێ بڵێم کە و کاک سەعدوان کە ئەو نەشتەگەرە گەورانم بۆ ئەنجام ماون ئێستا ژیانیان باشە و یعنی لە بەڕاستی توان بڵێم ئەنی لە هەموو عێراق لە بەغا و لە ئەنبار و لە مووسڵ و لە لە کەرکووکەوە زۆر زۆر لە کوردستانی خۆمان و لە هەولێر و لە هەموو ینی قەزا و ناحەکان نەخۆشمانە و علاقەمان زۆر زۆر باشە کە بەڕاستی من هەر ئەمە لێمون نەبن حەزەکەم بزانم تەندروستیان چۆنە و بێگومان چۆن یان وەکو برادەر و ئەوە ڕەفوق و دۆستمان لێ هاتەوە دەست خۆش زۆر زۆر سپاس دکتۆر بەڕاستی پێتەوە دیارە یەکێکی لەو دکتۆرانە زۆر ڕوت خۆشە زیاتر لە دکتۆری مناڵانە چیت زۆر زۆر دڵت خۆشە و ینی ڕوت خۆشە زۆر گرنگە هیوادار بووم نەخۆشەکانی هەمویان ئامادە ببوونایە بەس ئیتر هەیە بۆ کەناڵ ئەزمموی بەڕێزت زۆر زۆر باش بوو بۆ هەم ئێمە بۆ هەم بینەرانی هیوادارم ببێتەوەی کە خەڵک چیتر لە شێرپەنجە نەترسێ بەڕاستی نمونەیەکی زۆر جوان بوو کاک ئەسعەد زۆر زۆر خۆشحاڵ بووم کام ڕێگەمانە بووی کاک ئەسعەد حەزەکەم یعنی کاک ئەسعەد نمونەی پیاوێکی بە قوت و ورە بەرزە بێگومان یعنی من حەزەکەم هەموو نەخۆشەکان هەر وەکو کاک ئەسعەد وابن نەخۆشی شێرپەنجەیش وەکو هەموو نەخۆشیی کە بەڕاستی یعنی سپاس بەخوا ئێستا بە تایبەتی ئەگەر زوو بچی بە دەمیەوە زوو خۆی ئیهمال نەکەی زوو پش فەحسی پێشوەختە بکەی ئەکرێ ئێمە دوایی باسی هەنێ لەو فەحسە بەڵێ بەڵێ پێشوەختانە بێگومان. بکەین بێگومان باسەکەی. ئەگەر ئەوانە بکەی یانی ئەگەر زوو چارەسەر وەربگرێ ئەتوان وەکو زەلامێکی ئاسایی ژیان بکەن زۆر من باشە. بەڕاستی زۆر لەو نەخۆشانەی کە یەن ئەترسن من پێی ئەڵێم دڵنیا بە بەم نەخۆشیە نامری بەڵام بەڵێ. گرنتی شتی کە ناکەم. زۆر باشە جا دکتۆر ئێمە لە بابەتی خۆمان بەردەوام بین یەک کۆمەڵ پرسیاری زۆر زۆر گرنگ ماوە بۆی کە تەواو پەیامەکەمان بگا زۆر باشە. دووبارە زۆر بەخێراتنی کاک ئەسعەد دەکەم زۆر زۆر خۆشحاڵ بەخێر بووم کە بێیت. لەگەڵمانا بووی هەر بژیت. نمونەی کاک دکتۆر من زۆر بێ ئێمە شانازی پێوەکەین. بێگومان دەست تۆش خۆش نمونە بێت. زۆر بێ هەر ئەزانم بەخێر بێیت. سەلام. بڕگەی ئێستەمان کۆتایی هات بەڵام لەگەڵمانا بمێنن یەک کۆمەڵ پرسیاری زۆر زۆر گرنگ ماوە کە ئاراستەی دکتۆر ئەکرێ وەڵامی زۆر زۆر دەقیق هەیە بەڵام وچانێکی کورت وەرەگرین دواتر ئەگەڕێینەوە خزمەتتان. دووبارە سڵاو ئازیزانم ئینجا زۆر زیاتر باسی بابەتەکەمانەکەین و زۆر بە باشتر پەیامەکەمان پێتان ئەگەیەنین بۆ ئەو مەبەستەش میوانداری زۆر بەڕێز دکتۆر هێمن حوسێن پسپۆڕی وردی نەشتەرگەری هەرس و جگەر و پەنکریاسمان کردووە دکتۆر بەخێر بێیت. سپاس هەر بژی زۆر زۆر سپاس بژی. دکتۆر ئەمەوێ بۆ دەست پێ بکەم نەشتەرگەری ناو سکبین چییە وە گرنگی نەشتەرگەری ناو سکبین چییە؟ نەشتەرگەری ناو سکبین ینی باشە. هەر ئەویش بەشێکە لە نەشتەرگەری بەڵێ. بەڵام باشی ئەم نەشتەرگەریە ئەوەیە ئێمە لە بری ئەوەی سکی نەخۆشەکە بکەینەوە لە ڕێگەی چەند کونێکەوە بە کامێرایەک ئەچینە ژوورەوە ئەو شوێنانەی کە مەبەستمانە سەیری ئەکەین ئەو ئۆرگانانە کە مەبەستمانە یا ئەو گرە شێرپەنجانە کە مەبەستمانە لە ڕێگەی و ئامێرەوە ئەتوانین لای بین بەبێ ئەوەی ناوسکی نەخۆشەکە هەڵبدڕین یان بە ئەوەی ناوسکی نەخۆشەکە بکەینەوە. زۆر باشە دکتۆر بە هەر لەسەر کەیسەکەی پێشوومان کە کاک ئەسعەد بوو چۆن بوو بڕیارەیە بۆ کاک ئەسعەد بە شێوازی ناوسکبین بیکەی و بە شێوازی کردنەوە نێکی چکم ئێستا زۆرێک لە موناقەشە دروست بووە لەسەر ئەوەی کامیان باشترە ئایا بە ناوسک بینی ئەم گەدەیە لاببرێ ئەو شێرپەنجەیە لاببرێ یان بە کردنەوە تۆ چۆن بوو بڕیارەیە بە ناوسک بینی بیکەی و قورسیەکانیشی چی بوون ئەم نەشتەرگەریە؟ خۆی من لە ڕاستە پێت بڵێم ینی مەوزوعی ئەنجامدانی نەشتەرگەری بە ناوسکبین یەکێکە لە خەونەکانم هەر لە بیدایەتەوە کە چوومە بەشی جەراحە بە تایبەتی بەشی پسپۆڕی وردی نەشتەرگەری هەرس و جگەر یەکێک بوو لەو شتانەی کە خەونم پێوە بینی کە بگەمە ئەو level ەی ئێمەش وەکو وڵاتە پێشکەوتووەکان بتوانین ئەم گۆڕانکاریە لە خۆمانە بکەین لە بیرۆی سکی نەخۆش بکەینەوە نەشتەرگەرەکانمان بە ڕێگەی ئامێری ناوسکبین ئەنجام بین من حەقی برادەرەکانم نەخۆم پزیشکەکانی پێش خۆم مامۆساکانی پێش خۆم ئەنم نەشتەرگەر زۆر پێش من دەستی پێکردووە بەڵام پێشتر یعنی پزیشکەکانی هاوڕێم یا مامۆساکانی من یا دکتۆرەکانی پێش من ئەوان تەنها ئەیان کرد بۆ لابردنی کیسی زراو بۆ لابردنی ڕیخۆڵە کوێرە ینی بۆ لابردنی کیسێکی ناو بۆ گەدە شتێکی تازە بووە بۆ گەدە شتێکی تازەیە بەڕاستی من تەنها خۆم لە کوردستان دەسم پێ کردووە و بۆ جگەر تەنها خۆم کە دەسم پێ کردووە لە هەموو عێراقا کەس نەیکردووە دەستخۆشیت لێ بۆ پەنکریاس هەر خۆم هەندێک لە بەشەکانی پەنکریاس بەس تەنها خۆم کردم و خۆم دەسم پێ کردووە یعنی ئەوە یەکێک بوو لەو خەونانەی کە ئەمویست جێبەجێی بکەم بەڕاستی سپاس بۆ خوا کە توانیمان جێبەجێی بکەین و کاک ئەسعد یەکەم نەخۆشم نییە کاک ئەسعد بیرم نییە بزەبت ژمارە چەنە لە نەخۆشەکانم بەس تا ئێستا من شەش نەخۆشم هەیە کە بەم شێوەیە. نەشتەرەکەم بۆ ئەنجام ماون و هەمان زۆر زۆر تەندروستن و هیچ کێشەیەکی هیوای زۆر باشتریش بۆ خوازین. دەست خۆش دکتۆر. دکتۆر من هەستەکەم تۆ نهێنیەکی تریشت هەیە لە چارەسەرکردنی نەخۆشەکان تا هەر بینیمی زۆر ڕوت خۆشە هەست دەکەم لە ڕووی دەرونیەوە زۆر زۆر پشتگیری لە نەخۆشەکانت بکەی ئینجا من لەوە ئەمەوێ پرسیاری ئەوە بکەم تا چەند گرنگە کە لە ڕووی دەرونیەوە پشتگیری نەخۆشەکان بکەی بۆ ئەوەی بەتایبەت کە ئەو نەخۆشانەی نەخۆشی شێرپەنجەیان هەیە. من زۆر قەناعەتم بەوەیە ینی نەخۆش ینی من بەڕاستی یەکێک لە مامۆستاکانم هەر جاران ئەو قسەیە کرد کە ئێمە نەخۆش وەکو کەیس نابینین نەخۆش ینی ئینسانە ینی تۆ تعامل لەگەڵ ئینسانێکە ئەکەی نەک لەگەڵ کەیسێکە ئەی تۆ پێویستە بەڕاستی بە تەواوەتی بچتە دەرونی ئەو نەخۆشەوە ینی بزانی ئەو بیر لە چیە کاتەوە ئەو چۆن هەستەکات ینی ینی بێ ئەو هەستانە لە خۆش تا دروست بکەی بۆی بتوانین تعامل لەگەڵ ئەو ئەو هەستەی نەخۆشا بکەی ئەنی تۆ پێویستە ینی ینی support ێکی دەرونی نەخۆشەکەت بکەی پێویستە دڵنەوایی بکەی پێویستە خۆت بخەری جێگەی ئەو پێویستە وەکو کەسێکی ئەو تعامل بکەی ینی پێویستە من زۆر جار نەخۆشەکان لێ بپرسن دکتۆر ینی بەڕاستی یەکێک لە نەخۆشەکانم کە ئەمڕۆ نەشەگەرێکی گەورەم بۆ کردوێنە لێ پرسیم وتی دکتۆر ئەگەر ئەمە دایکی خۆت بێ ئەوەی بۆ ئەەکەی ئەو پرسیارێکی زۆر زۆر قورسە یانێ بێ من ئەو نەخۆشە بە دایکی خۆم یا بە پوری خۆم یا بە برای خۆم بزانم ئیتر ئەو کاتە کە ئەو عەلاقە ڕۆحیە دروستە بێ لە بەینی تۆ و نەخۆشەکە، نەخۆشەکە زیاتر سیقەت پێ ئەکا. ئەرکەکەش قورستر ئەبێت. زیاتر بە تاکید ئەرکە مەسئولیاتەکە قورستر ئەبێت، بەس نەخۆشەکە دڵخۆشتر ئەبێت. بەڵێ. لە ڕوو دەرین و دەروونیەوە نەخۆشەکەت بەقوەتر ئەبێ. وایە. ئێمە زۆر زۆر دیقەتمان ناوە ئەو نەخۆشانەی کە دەروونیان بەقوەتن باوەڕتان هەبێ یانی عەمەلاتەکەیان ئاسانتر ئەڕوات و هەستانەوە لە دوای نەشتەرگەریەوە ئاسانترە کەمتر تووشی کێشە ئەبن لەبەرەوە من زۆر زۆر قەناعەتم وایە لایەنی دەروونی نەخۆش زۆر زۆر مهمە زۆر باشی پێ بدرێت. دکتۆر قەت هەبووە کاتێک کە هەواڵەکەت بە نەخۆشەکە وتووە دوای پشکنینەکە هەواڵی شێرپەنجەکە باسەکەم بێگومان قەت هەبوو دوایەوە دەروونی نەخۆشەکە زۆر بڕوخێ بەڵام لە ڕێگەی گفتوگۆی خۆت و قسەکردن و شێوازی دەربڕینی بابەتەکان وات لێکرد بێت دەروونی باشتر بووبێ؟ خۆی بەڕاستی یەکێ لەو کێشانەی کە ڕووبەڕوومان ئەبێتەوە زۆر جار ینی بەڕاستی ئێمە لە کوردستان ئەژین ینی علاقەتە کۆمەڵایەتەکان بەو شێوەیان زۆر جار مرافقی نەخۆشەکەیەتە ژوورەوە ئەڵێ دکتۆر پێی مەڵێ کە بە شێرپەنجەی هەیە بەڵێ بەڵێ بەڕاستی ئێمەش حەز ناکەین ینی ئەو ئەو حاجسە ببڕین کە کەسوکاری نەخۆش پێی خۆش نیە ئێمە ئەو دەربڕین ئەو هەواڵە بگەێنین بیگەێنین بەڵام زیاتر ئەو ئەو ئەوە لەگەڵ کەسوکاری نەخۆشا ڕوئەیە من زۆر جار پێیان دەڵێم هەواڵێکی خۆشم پێ و دانێکی ناخۆشم پێ بە کامیان پێش خەم بۆ نمونە هەواڵە ناخۆشەکەم ئەوەیە کە نەخۆشەکە تووشی گرێ شێرپەنجەیی بووە هەواڵە خۆشەکەش ئەوەیە سپاس بۆ خوا یانی ئێستا عیلاجی زۆر باشمان هەیە خۆشبەختانە ئامێری پێشکەوتومان هەیە لە مەرحەلەیەکا ئێمە ئەتوانین شتی باش بکەین بۆ نەخۆشەکە بۆی نەخۆشەکە بتوانێت ڕزگاری بێ لەم نەخۆشیەوە بتوانێت ژیانێکی ئاسایی بژی بەدڵنیایەوە جار وایش هەیە ڕووبەڕووی نەخۆشەکە ئەتوانین ئەم قسانە بکەین بەڵام ئێمە لە هەمان کاتا دڵناوەی نەخۆشەکە ئەیەینەوە دڵخۆشی ئەەکەین کە یعنی ئەمە دوای دنیا نییە ئەمەش ئەمەش یەکێکە لەو لەو ناخۆشیانەی کە لە ژیانە ڕووبەڕووت ئەبێتەوە بۆ یەکێک تووشی دامی سیارە ئەبێت تووشی قاچی ئەشکەیە شتێک ئەبێ ئەمەش یەکێکە لەو بابەتە تۆ توانین تعاملی لەگەڵا بکەی ئەتوانی نەشتەرگەری بکەی ئەتوانی چاک بیتەوە و نە نەشتەرگەری و نە عیلاجی کیمیاویش ئەو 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 nightmare ە یا بڵین ئەو خەوە ناخۆشە نییە کە کە ینی بەڵێ تاکید بەڵێ دەست خۆش دکتۆر ئەمە باسی ئەوە بکەم باسی زیاتر ناوسکبین بکەین لە مەودووە ناوسکبین ئایا لە هەموو حاڵەتێکا ئەکرێت بەکار بهێندرێت ئایا هیچ حاڵەتێک هەیە کە پێویست بکا بە نەشتەرگەری کرانەوە یاخود ڕێگا کلاسیکەکە چارەسەر بکرێت؟ پرسیارێکی جوانە بە دڵنیاییەوە هەنێک نەخۆش ناتوانانی ئەم بە ناوسگی نەشتەرگەریان بۆ ئەنجام بی بۆ نمونە ینی وەزعی بڵین باری تەندروستی گشتی نەخۆشەکە زۆر زۆر مهمە تۆ قەرار بی ئایا ئەم نەخۆشە ئەتوانی بە ئامێری ناوسکبین ئەنجامی بەی یا بە ئامێری ناوسکبین ئەنجامی نەی. بۆ نموونە هەنێ نەخۆشمان هەیە دڵیان باش نییە، سییەکانیان باش نییە، توانای هەناسەدانیان باش نییە. ئێمە کە ئامێری ناوسکبین بەکارێهێنین هەواکەینە ناوسکی نەخۆشەکەوە زەختی ناوسکی نەخۆشەکە بەرز ئەبێتەوە جاری وایە ئەمە تەئسیرەکاتە سەر سییەکانی نەخۆشەکە تەئسیرەکاتە سەر گەڕانەوەی خوێن بۆ دڵی نەخۆشەکە ئەمانە کەم ئەبێتەوە ئەگەر نەخۆشەکە خۆی دڵی باش نەبێ هەناسەی باش نەبێ و لەو کاتە ئیختیارێکی باش نابێ ئامێری ناوسک بین یا بە تایبەتی بۆ نەخۆشانەی کە تووشی گیرانی ڕیخۆڵە ئەبن بۆ فەترەیەکی دوور و درێژ ڕیخۆڵان ناوسکیان زۆر زۆر ئاوساوە ئێمە لە کاتی ئەنجامدانی نەشتەرگەری بە ئامێری ناوسکبین پێویستمان بە space ێکە بە ژوورەکە ئیشی تیا بکەین ژوورەکەمە بەسمان سکی نەخۆشەکە بە سکی نەخۆشەکە بۆشایەکی تیا دروست بێت بۆی ئێمە بتوانین ئالەتەکانمان بەکاربێنن و ئیشەکە بکەین بەڵام ئەگەر تۆ ڕیخۆڵەی نەخۆشەکە خۆی زۆر کشابێ ئەو ژوورەی بۆ تۆ داخستبێ. ئەوەش یەکێکە لەو هۆکارانەی وا کە ئێمە نەتوانین بە ئامێری ناوسکبین ئەنجام نەشتەرگەریەکە ئەنجام بەین. جا دکتۆر با وردە وردە بچینە سەر باسی شێرپەنجە خۆی بچین بۆ بەشی سەرەکی کێشەکە کە شێرپەنجەکەی چۆن دروست دەبێت جا دکتۆر ئێستا باس لەواکرێت کە لەم ساڵانەی ڕابردووە شێرپەنجە بەرەو زۆربوونە چێ و زۆر زیاد بووە لە چاو ڕابردووە بەپێی ئەزمموی خۆت بەپێی و شارەزایی و بەپێی و زانستی کە خۆت لەلاتە پێ دوای چی بۆ تۆکاریەوەی کە ئێستا لەم سەردەمەیە شێرپەنجە ئەوەنە زۆر ببێ خۆی من بۆ دوو هۆکاری سەرەکی گەرمەوە ڕاستی سەرکیترین هۆکاریان ئەوەیە کە lifestyle ی خەڵک گۆڕاوە بەڕاستی خەڵک جوڵەی کەم بووەتەوە خەڵک ڕاضە ناکە جوڵە ناکە ینی زۆربەی زۆری ئیشەکانی بە سیارە هات شۆک هاتوێت و ئەڕوا شێوازی خواردنەکانمان گۆڕاوە لە خواردنە کوردەواریە سەحەکان دوور کەوتوینەتەوە لە سەوزە و لە زەڵاتە دوور کەوتوینەتەوە چوی ڕوومان کردۆتە fast food ەکان ئەمە لە هەموو عالەما وایە بەڕاستی ئەمە ئەمانە چوری process یعنی خواردنی process کراویان زۆر تایە چوری process کراویان زۆر تایە ئەمانە هەموو هۆکارانن کەواکەن احتیمالی ڕوودانی گرێ شێرپەنجەیەکان زیاد بکەن بە تایبەتی ئەو شتەی منیش کە پەیوەندی بە کۆڵۆن و بە جیهازی هەزمیەوە هەیە یعنی پەیوەندێکی ڕاستەوخۆ لەگەڵ لەگەڵ چەوری و لەگەڵ قەبزی و و لەگەڵ زیابوونی گرێ شێرپەنجەیەکانی کۆڵۆن و پەنکریاس و ئەمانە هەیە. بەڵێ. هۆکاری دووەمیش ئەوەیە بەڕاستی بتێ و نەتەوێ ینی زانستی پزیشکی پێش کەوتووە جاران لەوە چێ ئێمە خزمێکمان مردبێ کەس هەر نەیزانی بێ هۆکارەکەی چییە ئێستا بەهۆی ئەوەیە کە خەڵک زیاتر سەردانی کلینیکەکان و سەردانی نەخۆشخانەکان ئەکات نەخۆشەکە زیاتر تەشخیز ئەبێت. بێگومان. بەڵێ دەستخۆش دکتۆر. دکتۆر بۆ نەخۆشانی کە لە شێرپەنجە چاک بوونەتەوە و کۆمەڵێک نیشانەیان ئەبێت ئەبێت یەکسەر بچن بۆ لای پزیشک ئەو نیشانانە چین؟ عەفوەن ئەوانەی کە چاک بوونەتەوە؟ بەڵێ بۆن لە نەشتەرگەریەکە چاک بوونەتەوە نەشتەرگەریەکیان بۆ کراوە بە کرانەوە بێ یاخود بە ناو سکبین بێت چ چ نیشانەیەک زۆر مەترسیدارە کە پێویست دەکات نەخۆشەکە یەکسەر دووبارە بچێتەوە بۆ لای پزیشکەکەی؟ خۆی بەڕاستی ئەوانەی کە گرێی شێرپەنجەییان هەبووە ڕێنمایی ئەکرێن کە زوو زوو سەردانی پزیشکی بەرپرس کەنەوە لە بیدایەتەوە سێ مانگ جارێک کە دوای ئەکرێ بە شەش مانگ جارێ دوای ئەکرێ بە ساڵی جارێ زۆر زۆر مهمە لەسەر ئەو پرۆتۆکۆڵە بڕۆن لەو پرۆتۆکۆڵە لانەیەن نەخۆشمان هەیە بەڕاستی حەزی لەوە نییە خۆی ونەکا نایەتەوە دیار نامێنێ. باسی مەترسی ئەومان بکە. تەبعەن ئەوە زۆر زۆر کێشەیە بە تاکید چکە چکە هەموو مەبەستمان نییە چارەخوازەکانمان بترسێنین بەڵام کە یەکێک گرێیەکی شێرپەنجەی هەبوو یانی ئیحتیمالی سەرهەڵدانەوەی هەر هەیە بەڕاستی بەڵام نەخۆش یانی پێویستە سەردان بکاتەوە بۆ نمونە ئەگەر ئەگەر شێرپەنجەی کۆڵۆن بووبێ ئەگەر هەستی بە خوێن کرد، ئەگەر هەستی بە قەبزی کرد، ئەگەر هەستی بە گۆڕانێک کرد لە لە شێوازی پیسایی کردن و دانیشتنا بۆ نمونە تووشی قەبزی بوو یا تووشی قەبزی و تووشی سکچوون بوو ئەمە یا سکی تووشی ئاوسان بوو ئەمە پێویستەکە سەردانی پزیشکی بەرپرس کاتەوە بۆی لێکۆڵینەوەی بۆ بکاتەوە بزانێت ئەو شتە دووبارە نەبووتەوە یا بۆ نمونە ئەگەری کە گرێ شێرپەنجەی پەنکراسی بێ عەمەلیاتی پەنکراسی بۆ کرابێت ئەگەر تووشی ئازاری بەشی سەرەوەی سکی بوو ئەگەر شەکری هەبوو شەکرەکەی ئێستا کۆنترۆڵ پێشتر کۆنترۆڵ دەبوو ئێستا کۆنترۆڵ نابێت یا نیشانێکی لەوە خراپتر تووشی زەردووی بوو ئەوانە ئەو بێ زۆر زوو سەردان بەڵێ جا دکتۆر حەزەکەم باسی خودی نەشتەرگەریەک ئێمە کاتێکە نەشتەرگەری لابردنی شێرپەنجە خود وەرهەمەکە ئەکرێ بۆی لای بینەرانی ڕوون بێمە بە شێوازی گشتی یعنی بە شێوازی total هەمانەوە partial مان هەیە یعنی ئەوە تا تەواوی ئەو ئەندامە لابەی کە توش بووە شێرپەنجەکە یان تەنها بەشێکی لابەی جاگەڕێمەوە بۆ لای کاک ئەسعەد کە ئەو یەکێکە لەو نەخۆشانەی تۆ تەواوی گەدەت بۆ لابردووە حەزەکەم بزانم چی بووە هۆکاری ئەوەی چی وای لێکردی بڕیار بەی کە تەواوی گەدەی لابەی لە جیاتی ئەوی تەنها بەشێکی لاببەی؟ بەڵێ پرسیارێکی جوانە بەڕاستی خۆی ئەوە ئاعتمادەکە سەر دوو هۆکار یەکێ لەو هۆکارانە خودی جۆری گرە شێرپەنجەیەکە ئێمە گەر باسی گرە شێرپەنجەکانی گەدە بکەین بە شێوازێکی عام ئەکرێ بە دوو بەشەوە signet ring مان هەیە ئێمە ئەگەر بە کوردیەکەی کە تەرجومەیەکەین پێڵێن جۆری هار نەوەی کێشمانەیە intestinal type ە intestinal adenocarcinoma ئەمەیان تۆزێ هادیئترە بەڕاستی ئەگەر من نەخۆشێکم هەبێ لە بەشی ئەخیرەوەی مەعیدەی بێ گرێکەی ئەگەر intestinal type بێت ئەو پێویست ناکە هەموو گەدەی لابم بەشێک لە گەدەی بۆ لابم هەر هەمان یان نەخۆش ئەگەر هەر intestinal type ەکەی هەبێت ئەنی جۆرەک ئەو جۆرەی هەبێت کە هار نییە بەڵام لە بەشی سەرەوەی گەدەی بێت لە نزیکی سوورێنچکی بێت ئەوە هەر لەو کاتەی شەهر دووبارە هەر هەموو گەدەی بۆ لابم بەڵێ یا شوێنی گرێ شێرپەنجەیەکە کەوتمان یعنی شوێنی گرێ شێرپەنجەکە هەر جۆرێکیان بێت جۆرە هارەکەی بێ یا signet ring بێ signet ring یش نەبێت مادام بەشی سەرەوەی گەدەی گرتووە ئەوە بێ هەموو گەدەی بۆ لابێت بەڵام ئەگەر جۆرەکەی کە بێ ئەگەر جۆرە هارەکە بێ کە پێڵە signet ring. ئەوە ئەگەر بەشی خوارەوەی گەدەیشی بێت ئەم ئەم جۆرە جۆرێکی هارە بەڕاستی چکە توانای بڵاوبوونەوەی هەیە لە ژێر ناوپۆشی گەدەوە زۆر جار کە هەناو بینی بۆ ئەکرێت لە ناو دەمەوە سێرەکرێ برینێکی بچووک ئەبینرا گرێکی بچووک ئەبینرێ بەڵام لە ژێرەوە زۆر زۆر بڵاو بووەتەوە ئەگەر ئەو جۆرەیان بێ ئەوە بێ هەموو گەدەی بۆ لابرێ هەچەند لە بەشی ئەخیری گەدەی شابێت بەپێی جۆرەکەی ینی بە شێوی گشتی فێڵم اعتماد دەکاتە سەر جۆری گرە شێرپەنجەیەکەی و اعتماد دەکاتە سەر شوێنەکەیشی هەردووکی مهمە. دکتۆر ئەی سەبارەت بە قۆناغ چونکە زۆر لە بینەران وازانن ئەگەر بێت و شێرپەنجەکەیان لە قۆناغی کۆتاییا بێ ئەوە تەواو هیچ چارەسەرێکی نییە ئایا لە قۆناغی کۆتاییشا ئەتوانرێت شێرپەنجە چارەسەر بکرێت و کەسەکە بچێتەوە سەر ژیانی ئاسایی خۆی؟ ئەگەر باسی stage four م بۆ بکەی بڵین مەرحەلە چواری پێڵین ئێمە مەرحەلە چوار ئەوەیە خۆی بەڕاستی جۆرێکیانە پێوتر oligomet oligomet ەوەیە کە ینی بەشێکی کەمی ناوسکی گرتوەتەوە زۆر بڵاو نەبووەتەوە هەر stage four ی پێوترێ هەر مەرحەلە چواری پێوترێ جۆری کێشمان هەیە کە met ی تەواوە ینی بۆ نمونە گەیشتۆتە بەناو جگەریا بڵاو بۆتەوە ئەندامەکانی بەناو بەناو سیەکانیان بڵاو بۆتەوە من باسی نەشتەرگەری بەڕاستی گەدەیەکەم لەم حاڵەتەیە بۆ هەنە شوێنی کە ڕوڵەکە جیاوازە ئەگەر oligo کە بێ ینی بەشێکی کەمی دیواری بە دیواری سکیا بڵاو بوو بێتەوە ئەتوانێت نەشتەرگەری بۆ ئەنجام بدرێت یانی نەشتەرگەرەکە و لەگەڵ شتێکا هەیە پێوتر HIPEC therapy HIPEC ئەوەیە لە کاتی نەشتەرگەرەکە ناوسکی نەخۆشەکە علاجی کیماوی تێکرێ بە پلەیەکی گەرمی جیازێکی تایبەتە علاجی کیمیاکە گەرمەکات و circulation ەکە بۆ ماوەی چەند سعاتێک بۆی ئەو خانە ئەو خانە سەرەتانیانە بکوژێت. بەڵێ جا دکتۆر با باسی هەر گەدە بکەین کاتێک کە ئەم نەخۆشە شێرپەنجەی گەدەی هەیە و گەدەی بە تەواتی بۆ لا ئەبرێ شێوازی ژیانکردنی چۆن ئەگۆڕێت چون بێگومان گەدە خۆی ئەرکی گرنگی هەیە لە جەستەیە هەر لە پرۆسێسکردنی خواردن و هەزمکردنی خواردنەوە تا ئەرکەکانی تری چی بەم نەخۆشە ئەدرێ دوایەوە چی بکەین؟ خۆی ئەم نەخۆشە هەر ئەبێ لەژێر ڕێنمایە بمێنێتەوە گەدە وەکو هەر وت یانی چەند ئیشێکی یەکێ لەو ئیشانەی وەکو خەزانێکی خۆراک دەورە بینێ ئێمە بۆ نمونە لە ڕۆژێکە سێ ژەم نانە خۆین چەند ساعتێ ئەو خواردنە لە ناو گەدەمانە ئامانێتەوە بۆی بەشی هیچ نەبێت چوار ساعت بۆ شەش ساعت بکە ئەمان ئەم خەزانیان نامێنێ بەڕاستی و ئیشەی کێ هەرسکردنی ئەو خۆراکەی ئێمە توانین جار وایە گۆشت بە کاڵی ئەخۆی گەدە هەرسیەکە بەڕاستی ئیشی کێشی دەردانی هەنێ هۆرمۆناتە هەنێ هۆرمۆنات کە بۆ جسمی ئینسان مهمە ئەم هۆرمۆنات و ئەم ئەنزیمانە ئەبنە هۆی هەڵمژینی کۆمەڵێ مەوادی کە کە بۆ جسمی ئێمە پێویستە بۆ نمونە شوێنی دروستکردنی intrinsic factor ە intrinsic factor ێکێک لەوانەیە کە دەوری هەیە لە یارمەتی دەرە بۆ هەڵمژینی ڤیتامین B12 بەڵێ و گەدە هەر خۆی بۆ خۆی و دوانزەگرێ و گەدە ئەبنە شوێنی دوانزەگرێ بە تایبەتی شوێنی هەڵمژینی ئاسنە. ئێمە کە ئەم گەدەی بۆ لا ئەبەین ئەم کێشەی بۆ دروستە بێ B twelve ی کەمە بێتەوە ئاسنی کەمە بێتەوە ئەبێ بە شێوەیەکی بەردەوام B twelve و بە شێوەیەکی regular مەبەستم B twelve و ئاسن وەربگرێ و بێ مەڵتی ڤیتامینەکان وەربگرێ ئەمە لە ڕووی کانزاکان و لە ڕووی ڤیتامینەکانەوە وەکو شێوازی خواردنیشی بەڕاستی ئەو ناتوانێت وەکو زەلامێکی زۆر ئاسایی هەموو جۆرە خواردنێک بخوا باشتر وایە خواردنەکانی کوڵاو بن نەرم بن لەناو پەلە نەکا لە خواردنا کەم کەم و زوو زوو نان بخوا لەبری ئەوەی سێ ژەم نان بخوا ئەوە بێ شەش ژەم بۆ حەوت ژەم بۆ هەشت ژەم لە ڕۆژەکە نان بخوات. بەڵێ دەست خۆش دکتۆر کە ئەمڕۆ لەگەڵمانا بووی زۆر زۆر خۆشحاڵ بووین زۆر دەست خۆشی و لێکەین بۆ ئیشە باشەکانت هیوادارم بەردەوام بیت هەر بژیت ئازیزانم بەم شێوە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم سوودتان وەرگرتبێت تەندروست باش و دەروون دروست بن خواتان لەگەڵ. دووبارە سپاس بۆ دکتۆر هەر تەندروست باش و هەر شاد بن و خواتان لەگەڵ بێت. سپاس بۆ ئێوە و سپاس بۆ گوێگرانی ئازیزانمان سپاس بۆ برادەرانی پشتی کامێرەش. هەر بژیت.